دە کانی ئەندرێ ژە بە خەبا دەدەن و ئامادەن بچنە بەەرەکانی جەنگ لە پێناوەزادی و سەرفرازی کورد و کوردستان. شەیدان و کەس و کارە سەربەرزەکانیان هەمیشا جێی باە خۆ گرنگیدانی تایبەتی یەکێتی نیشتیمانی و کادر و ئەندامانی بوونە و وەکو ڕەمزی بەرخودان و سەرکەوتن لێیان دەڕوانن. لە سلەمین ساڵێدی دامەزرانی یەکێتیشدا بێستون عادل ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق لەسەر لیستی یەکێتی باوکاری کۆمیتەکانی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان کە سوکاری شەیدانی جەنگی داعشیان لە شاری کەرکووک بەسەر کردەوە و قەڵغانی ڕێزلێنانیان پێبەخشین. سەری ڕێز و نوازش بۆ هەموو ئەو شەیدانی قارەمانانی پێشمەرگەکانی کوردستان دانەنوێنین و ئێمە ئەمڕۆ لە یادی 40 ساڵی بنیان یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی بنەماڵەی سەربەرزی شەهیدانمان کرد بۆ ئەوەی لە نزیکەوە ئاگامان لێیان بێت چی کەم و کوڕێشیان هەبێ بۆ ئەوەی ئێمەش بتوانین تۆزێ لە خەمەکانی ئەوان کەمەوە کەین. بەڵام ئەوەی دڵخۆشی بوو بۆ ئێمە ئەمڕۆ بینیمان بنەماڵەی سەربەرزی شەهیدان دایشان خێزانەکانیان مناڵەکانیان لەسەر هەمان ڕێباز بەردەوامە بن و کوڕی تریان هەیە پێشمەرگەی تریان هەیە لە بەرەکانی جەنگدان و ئەوان هەر ئەوەیان داوا کرد کە کوردستان و کەرکووک خوابی پارێزێ و لە دووری کاتەوە لە شەمشەمە شوێرەکانی داعش. کەسوکاری شەیدانی ژوێڕای پیرۆزکردنی 40 ساڵی دامەزراندنی یەکێتی تاکیدیشیان کردەوە لەسەر ڕێبازی شەیدان و حزبەکەیان بەردەوام دەبن و هەمووان ئامادەن بچنە بەرەکانی جەنگ لە پێناو ئازادی و سەرفرازی کورد و کوردستان. بەبوونی یادی 40 ساڵی یەکێتی نیشتیمانی کوردستان ئێمە دەستخۆشی لە یەکێتی ەکەین و لە هەموو برایانی یەکێتی ەکەین و سەرخۆشی لە بنەماڵەی هەموو شەیدەکان. ئێمە سەربەزین بە شەیدەکانمان و کە دیفاع لە شەرەف و خاکی کوردستان ەکەن، دیفاع لە ئەم خاکەی خۆمانەکەین. وای بە قوربان سیانمە یەکێکی شەید دیە و دوانچی لە جەبە ئێشتا پێشمەرگەی کوردستان بی یەکێتی نیشتیمانی کوردستان بی خۆم و دوو کوڕم بەردەوامین لەسەر ڕێبازی تەبعاً یەکێتی و کوردایەتی کوردایەتی و یەکێتی. ئێمە هە بەردەوامین و بەردەوامین ئاسیان ترمشە یا بڕا لە پێوەن خاک کوردستان و خەیاڵم نایە پێشمان لە پێناو ئەم خاکە خۆماندارین گەورە و بچووک خاک خزم و کەسوکار هەمووی شەیدەکەمان سەربەرزین پێوەی هەموو کاتی ئامادەین لەو ڕێبازە خۆمان بدەینە کوشت هەر شەیدمان هەیە بچکە لە ئەنفال. من بۆ کوڕمە قەدەم دڵشاد شانازی باگوم هەکەم کە شەهید بووە و لە خیدرە سەر بێ ڕێبازەکەیشی بەردەوام دەبی خوێنم لە پێناو کورد و کوردستانە. یەکێتی کە بە حزبی شەیدان ناسراوە و قوربانی زۆری لە پێناو کوردستاندا بەخشیوە لە جەنگی داعشیشدا زۆرترین شەیدی بەخشیوە تا کەرکووک و هەموو ئەو ناوچانەی کە مەترسی تیرۆرسانیان لەسەر بووە و کەرکووکی باخوێنی سەدان شەیدی خۆی پاراستووە. كاروان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. فەرماندە و پێشمەرگەکان لە سەنگەری بەرگریکردن لە کەرکووک و خاکی کوردستان ساڵەتی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان پیرۆز دەکەن و ڕایدەگەیەنن یادکردن.